ئەو قاعیدەیە خۆشەویستەکانم کە ئێسە باسمان کرد والصلح خیر لە قورئانا لە ناو ئایەتێکە هاتووە لە سورەتی نیسا ئایەتی 128 خوای تەعالا باسی کێشەکانی نێوانی ژن و مێرد دەکا. جاری وا هەیە پیاو بەرامبەر بە ژنەکەی شتێکی بۆ دروست ئەبێ حەزی لێ نامێنێ بەهۆی مەوزوعێکەوە بەهۆی شتێکەوە حەزی بەرامبەر بە ژنەکەی نامێنێ ئەیەوێ تەڵاقی بدا خوایش پێی ناخۆشە تەڵاق. ان ابغض الحلال الی اللە الطلاق، ئەم حەدیثە ئەگەرچی سەنەدەکەی ضعفی تیایە بەڵام مەعناکەی صەحیحە. خوای تەعالا ناخۆشترین شت لای خوای تەعالا کە حەڵاڵە و بەڵام خوا حەزی لێ ناکە تەڵاقە. بۆیە لە حاڵەتێکا کە پیاو حەزی لە ژنەکەشی نامێنێ و ئەگاتە ئەوەی کەوا تەڵاقی بدا، خوای تەعالا داوا ئەکا لەو حاڵەتەش کە سوڵح بکرێ و هەندێک لەو ئەو ئافرەتە هەندێک تەنازولات لە حەق و مافەکانی خۆی بدا لەبەر ئەوەی سەر لە خۆی و ماڵ و مناڵی تێک نەچێ سەر لە خۆی و ماڵ و مناڵی تێک نەچێ. لە سورەتی نیساء ئایەتی 128 خوای تەعالا ئەفەرموێ وان امرأة خافت من بعلها نشوزا او اعراضا ئەگەر ئافرەتێک ترسا مێردەکەی پشتی لێ بکا مێردەکەی بەرە بەرە بەرەو تەڵاق بیبا فلا جناح علیها علیهما ان یصلحا بینهما صلحا والصلح خیر گوناح نیە لە نێوانیانا ئەگەر سوڵحێ بکەن ئەگەر هەندێ لە حەق و مافەکانی خۆی دابەزێ ئەو ئافرەتە پیاوەکەش هەندێک لە مافەکانی خۆی دائەبەزێ و سوڵحێک لە نێوانیانا ڕوئەدا و سوڵح چاکە و سوڵح چاکە خوای تەعالا ئەفەرمێ، وأحضرت الأنفس الشح، سبحان اللە نەفسی ئینسان لەسەر ڕەزیلی ڕاهاتووە جا خوای تەعالا ئەفەرمێ ئامان ئاگاتان لە ڕەزیلی ناو دڵتان بێ واز لەو ڕەزیلیە بێنن، وإن تحسنوا وتتقوا فإن اللە کان بما تعملون خبیرا، ئەگەر ئێوە نیەتی چاکەتان هەبێ نیەتی نزیک بوونەوە لە خوا و دوورکەوتنەوە لە نافەرمانەکانی خواتان هەبێ ئەوە خوای تەعالا ئاگادارە بە کارەکانتان و بە نیەتەکانی ناو دڵتان و چاکسازی ئەخاتە نێوانتانەوە.